بەنامی خوای گەورەی وەشەویسا بەرنامەکەی ما بەرنامە و هەوار و هەورامانی بێما بە وەشحاڵ زانمی کە جارێ تر خوای گەورە عمری ئەمانەتش پەنە بەخشای مێوە و ئامای مێوە خزمەت و جەنابی تا وەشەویسا ئی جارە ئامێن می دەگا و دەرەو مەڕێ گەرەکمانە باسێ جە پرۆژە و دەگا و دەرەو مەڕێ کەرمێ ئا پرۆژەیە کە کۆمەڵێ خەڵک و دەگێ بە هاوکاری کۆمەڵێ خەڵکی دەوڵەمەن و ئانەی کە خوای گەورە سەروەت و سامانێش پەنە عەتا کردینی گەرەکشانە ئی دەگا و دەرەو مەڕی بە شێوازێوە کوون و باو باپیراشا جارێ تر دروس کەراوە. چەنی کۆمەڵێ خەڵک و دەگێ باس و خواس کەرمێ چی بارەوە. باس و خواس کەرمێ سەر و ئانەی کە شێواز و دەگێ کێشا چەنی دروس کەراوە. ئا کەرەستێ و ئا چێوێ کە بەکار شامارا جە دەگا و دەرەو مەڕێنە چێشا و شێواز و دروس کردە یانەکاشا بە چ شێوازێوە بوو. چەنی مابیدێ. چەنی خەڵک و دەگا و دەرەومەڕی گفتوگو کەرمێ چی بارەوە سەر و ئی پرۆژەیە کە سەرەتاییترین بەشە ئی پلیکانینی کە ئیسە دروس کریانێ و ئینەی حاڵ دروس کردێنێ هەتا سەر چەنی مابیدێ. کە عەفان گیان فرە وەشحاڵێ خزمەت و جەنابیتنێ گەرەکمانە و ئامێنمی باسێ جێ ئا پرۆژەیە کەرمێ کە جێ دەگا و دەرەوە مەڕێنێ ئیسێ حاڵی حازر وجود دژهەن و و بە جۆرە جۆرەکە ئیسێ هەرمانە کردی گەرەکمانە وەڵێ ئاینە بینی بەڵێنە باس و ئانەی کەمێ کە گەرەکتان چەنی دەرەوە مەڕی ئاوەدان کردەوە سەرەتا باس و ئی پرۆژەی ما پێکەری ئی پرۆژێ چەنی گەڵاڵە بیلا تاوە وە کەیۆن دەستا پەنە کردن و کەیۆن کەوتن بوار و جێبەجێ کردەوە. منیش پێسە وێم خێرامە تاکەر و خێر بێ دێ سەر و چەمام. ئێمە ئی دەگا نیشتێرێ ما وەر ئێسێمە ما باس و خواس و سەر و ئی دەگێ بێ. ئەگەر لا دەگایەکا تەر کوچێ گلێشا ئامێنێ سەر ئێمە فرە گلێ ماێنێ سەر. چونکە سەرمایەدارێ ما بێنێ و دەگێکێ ما ئەپێسە وێرانە بێ. ئێمە یەرێ چوار نەفەرێ بێنمێ دەڕوێ جارێ ئەگەر حەریوتری مادیە ئەشیا ئێمە باس و ئی دەگێ ما کرد عاقیبەت ئامامێ سەروانێ شەوە و حەوت و چوار و 2025 چەنی مام سەرداری و کا حەمە ڕەشیدی و مامسا مقدادی و مسەفەر ڕۆسەمی یانە وێمان نیشتی مێرێ واتمان مەکری و ئی دەگا هەر ئەپێسە دەسۆسان نیش مێرە و حیچمان نەبوو وری ئیستیمێ واتمان کاکە بەڵا ئاوینیەنێ وەلێ با ئینێ مژ مێرد لێ مەشگ وێمانە ئەگەر پەیما کریا ئی دەگێ کەرمێ دەگایە کەلتوریە تازە خەڵکێ ژەن و زاڕڵە نمەیاوە ئاگە وەروانێ ئاوەڵا نەبۆنە وەرینێ چیگ لە عامی و خەڵکی بەر پشمێ هەم جەلایان و ئێمەوە پێسە ئەرکی پێسە مانیایێ هەم ئانیشا کە دەسەڵات چا هەن بەیاوە ئێگە با ئی نوقتێ نەبۆ خاڵێ دلێ چەماماوە ئیتر خوای گیانی ڕەحم پەنە کردیمی ئێساڵ هاناوەکەی تەقێ و هەر ئا جەماعەتە کە بێنمێ پێسا عەرزم کردی نامەکێم بەردی ورسی واتما جومعە شکرانەی کەرمێ جومعە شکرانەکەما کرد وات عەفان یعنی قسەش فەرمایی پرۆژەکە و شمە وەڵێ بەڵێ بەڵێ پار ئی وەختی بەڵێ بەڵێ یعنی 2025 بێن وەڵێ ئاینە مەسەرەن کانیاوەکەی تا هاناوەکەی تا جارێتە مەسەرەن بەڵێ بەڵێ یعنی ئەکاتە دەگا وشکە بیێنێ هیچ نەبێ بەڵام ئێمە هەر خەموەر و ئی دەگێ بێن مەواچوو شەوە حەوت و چواری چەنی ئی جەماعەتیە نیشتی مەرێ یانەوێ ماواتما کاکە گیان با ئینێ وزمێ دلێ بەرنامەێ ما ئەگەر ئاوەکی بیە یا بیرەش پێ کەنمێ یا هاناوەکێ تەقا خوا گیانی بەزێش ئاماوە پۆرە مارەوەری نێمێ دڵێ ساف ما بێ واتما خوا ئی ئاوە دەگێ ئاوانە کەرمێ ئی گرە هاناوێ تەقێ ئەچاوە دەسما پەنە کەرد. بەڵێ کا عەفان شێواز و ئاوان بیە دەگێکێ تا چەنینە چەنی دەستا پەنە کەنەوە گەرەکتانە چێشش پەنە کردی. ئی دەگا کە جمعەکەما کرد ئی جمعە دەنگدانەوەێ فرەش بێم یەمێ ژەن و زارڵۆ حەچی حەشامات بی نیشترە ئێگە پەنەش وەشحاڵی بێم ئێمەش گەز گەز باڵاما کرد یۆ چانیشا کە شۆ من نامێ بریۆنە دەس وە شوەنە کەرمێ دیاری حاجی سەفیری بێ ور ئێس ئەپی ئەرکیە ئتر ئێمە مەزانمێ کولفەکەش چنش بەرشێن وەلێ بی مایە سەربەرزی پێ ئێمە هەر چاو هەر چار ڕۆنە کە جمعەکەما کرد و تەمامیامێ حاجی حەمە عەلی حاجی ساڵح و حاجی حەمە حسێنی دەرەمەڕی ئاما سەر و خەتی ماچۆ کاکە گیان شمە پێسە ئەنجومەنی ئی پلیکانا بەردێ سەر و حەوزی وەپەی سەر و ڕاگای سەر و ئەرک و من ئینە یەکەم هێن بێ واچمێ یەکەم هەنگامە ئینە یەکەم هەنگام بێ وە دما ئان خو بینێ وەڵتەرێەوە بەڵام ئێمە دما ئی جمعەیە ماشمێ ئەنا وەخت و وش مام حاجی مادی ئا مزگیشەن یا حاجی عابی ئا پردێشە وەشە کردە حاجی عیسا و بیرێشە دێنەوەنێ بەڵام ئێمە کە نیەتما بوو ئەچێگەنێ ئی پرۆژە ئەوەڵ جار دلێ دەگەێنە ماشوو دما جمعەیە حاجی حەمە عەلی ئی پلیکانەشە دەس پەنە کرد. کاک سەردار جێ هەوار و هەورامانی و ئامن من خزمەت و جەنابی تا پسێ ئەنجومەن و دەگا و دەرەو مەڕی بە وەشحاڵیەوە ئامن می سەردان و پرۆژەوە شمەکەرمێ کە دەستا دانەنە و و هەر پاسێ گێرا سوک و ئاسانیش نەبوو ئی پرۆژە حەسکەێ باسێ سەرەتاوە باسێ پرۆژەکەی ما پەیکەری پێسێ یۆجێ داڕێژەر و پرۆژەکەی و هەم پسێ ئەنجومەن و دەگا و دەرەو مەڕی. سەرەتا خێر ئامای تا کەر یاخوا خێر بەێدی سەر و چەماما ئیشەڵا بەرنامەکە تا هەر پێسە چاوەڵتەر بیێن دێ سوود و ئیسفادەش بۆ و پەیام وێمە یاونۆ بە خەڵکی هەم بە حکوومەتی هەم بە خەڵک و وێچما هەم بە خەڵک و هەورامانیش بە تایوەتی تر خێرامای تا کەورێ ئێمە پێسە دەرەو مەڕێ وێت زانی چنەها ساڵێن 2000 یۆرەنی دەگەما چۆڵە بیێنە بەهۆ ئانەیەوە ئی سەرچەمەهانێما بیێنێ وشکی بیێنێ هەرچەند بیانوێش نییە چونکە پڕۆژەی ئاوێ مابێ بەڵام ئیتر وێتە ئادا ئەگادارنی تۆزە سەختی و هاتوچۆ و ڕێکێش ئاسان نییە جادەیش تایسە نمێ دلێش تایسە کارەبا نامێنە دلێش سروشتێ وەش و جوانش هەن سروشتێ ڕەنگینش هەن تەماشەش کەرە بەڵام وت زانی ئارۆ ژیوای کوچێ ئاسان بیەن گر کەسی شوونی ژیوایە ئاسانی دەگێڵۆ بەڕاستی تۆزێ ناڕەحەتە خەڵکی باریەوە دلی ئی ژیانە سەختەی و چێنە قەناعەتش پە نەکەری. بەڵام پیلان و ئێمە ورستی مێوات ما بزانمێ چێش کەرمێ جارێ تەر کە ئی دەگێ ڕەسەنایەتیە کولتوری مێژوویش بیەن دلێ هەورامانینە کە دەسێ باڵاش بیەن هەمجە ڕۆ کۆمەڵایەتیۆ هەمجە ڕۆ ئابووریۆ جە گرد و بوارەکانە ئەگەر جە دەگایەکا تەری زیاتر نەبیە بۆ کەمتەر نەبیەن ئێمە هەستما کردن تاقە دەگێوەنمێ کە چۆڵە بوو ئەگەر بەیانەوەیش بۆ هەر چۆڵە بیەنە ئێمە واتما جارە تەر ئی ور بێزمێ چەنی ئی دەگێ وزمێ دڵ و خەڵکی چەنی کارێ کەرمێ خەڵک لاش وە نەکەرەوە هەم خەڵک و دەگێکیوێش بەڕاستی ئێمە تەماشە کەرە چەند جارێ داواما کەر حکوومەتی بەڵام حکوومەت بەدەمەوە بێش ڕاسا بڕێ بینێ شاهانێ بیانوێ کە ئێمە قەیرانا و دەرەقەت و ئی چێوان نمەیمێ ئینە بەڵام ئینەج بیانو نییە چونکە بەڕاستی ئەشۆ پەرسەوە خەڵکی چونکە دەگا خەڵکانە ژیرش چەنە بیان خەڵکانە بە توول و تاریخی یارمەتیدەر و شۆڕشی بیان یارمەتیدەر و حکوومەت و هەرێمی بیان تا بە ئیسەیش گێڵەوە چونکە ئێمە بەڕاستی کۆمەڵە سەرمایەدارێ ما بیێنێ چاوەڵتەریچ هەمجە ئیسەیش کە ڕەسەنایەتی ئی دەگێ چایشاوێ بڵاو بیێنەوە ئیسەیش بلی هەر یاگێ کە نامێ دەرەومە ڕێبەری خەڵک زانو خەڵک و کۆگەینی چی ڕەسەنایەتی ئی سەرمایەداراما کە بڵێ بڵاوێ بیێنە دەس و خزمەتی چایاوان بە گرد و یاگەکاتەری یاوان بە گرد و سنوورەکاتەری بەڵام وەشبەختانە ئیسە هەم سەرمایەدارەکی وێمە هەم کارێچما کردن حکوومەت ئیشەڵا تا حەدێ وعدێش دەن مێ پەنە کە ئێمە پێی دەگە وێ تابزان دە یەرێ پڕۆژەی ما هەنێ کە سەرەکیەنێ ئیسە پێسە کابرا وات خەت سەرێعا پێ عیلاج و نەوەشی یەکەم ڕێگەوبانە دووەم کارەبان یەرەم ئاوینە ئاوەکەی ما شکر هانەکەی ما هەنێ بەڵام چێش کەرمێ جارەتەری هانا. پڕۆژە ما هەن داوا ما کردن حکوومەتی ئی یەرە چێوە ما بە عیلاجی سەریع پەی کەرۆ ما باقی چێوەکا تەریچ ما شکر پێ خوای سەرمایەدارەکەی ما پێسە واتم سامان و هەم بە عام هەورامانی بیێنێ هەم دەس و خەیری شایاوان بە گرد و هەورامانی بە گرد و کوردستانی هەتا جبەر و کوردستانیچ وڵاتەکا تەریش دەس شایاوان ئی و سەرمایەدارێما شکر پێ خوای ئامێنێ نەمێنێ وەنە هەر یۆ جە پارچە وە چیوی وێشا ورچنا ئنە سۆز و عەتف شا پەی دەگێ ک. کاک عومەر هەوار و هەورامانی و ئامین مێ خزمەت و جەنابی تا بسێ گەنجێ دەرەو مەڕی دمەوانێ کە پرۆژە و ئاوانبیای دەگا و دەرەو مەڕی کەوتەن بار و جێبەجێ کردەیە و بەڵێ. جەنابتا پسێ گەنجێ دەرەو مەڕی تا چ نە وەشحاڵێن دێ بە ئاوانبیۆ دەگێکێتا. وەڵە گرچ وینە خێر بێدێ سەر و سەرێم و سەر و چەمام فرە گرنگە لا ئێمەوە پێسە گەنجێ و هەم پێسە دەرە مەڕێوە چەم پێسە هەمکارێوە خانیشا دەگا نارمانە خەرا لاماوە گرنگە کە دەگا ئاوەڵانە بەوە کە دەگا ئاوانە بۆ وەختێ مەی دلێ دەگێ وەختێ مەی جوانیەکە و دەگێ بینی جوانی ئەورامانیش چەنە بینی قەرارە دەگێوە ئاوانە کردیەوە کە سروشت و جوانی و کولتور و فەرهەنگ و وێژ دەستنەوە قەرارە بە تەوەنی کردیەوە بە دەس و وەسا هەورامیەکە تەوەنیش پێ تاشیا وڵاغدارێ هەورامی هەر تەوەنیش پێ وەزنارە و پلیکانەکە بەس هاتا خەڵک یاوە لێ دەگێ ئێمە فرەمە لاماوە خاسا حەز کەرمێ دەگێوە بۆ کە کولتور و فەرهەنگ و وێژ لە دەست شنا بەی جوانیەکە گرد هەورامانی شەنەبینی فرە دڵماوە شاپەنەش چونکە ئێمە باو و باپیرمە چێگە نەژیوان چی دەگێ نەژیوان چی دەرە نەژیوان وەختێک کە ئاوانە بیۆ ئامای مێدلێش زانمێ چەنی ژیوێنێ معانا چا چەنی بیان چی وێشا بیە بۆ چەنی یاونان شاوە یانێ چەنی هەڵسوکەوت چاکردن ڕۆژانە چێش شاکردن گەرەکمانە حەز کەرمێ دەگێوە بۆ کە بەی ئیسلاحەتە شەنەکەری نەک چەنی شاری و یاگەکای تەری هیچ جیاوازی وەشنە. کا عومەر تا شمە شمە تا چنە هەوڵی مەیدێ سەر و ئانەی کە دەگێوە دروسە کردێ و دەگێوە هەرجە بنەڕەت و ساخت و زازش باردێ پانەیەکە جیاوازە بۆ جەیاگێ تەری پێ نمونەی ئەگەر گەشتیارێ ڕۆ کەرو ئێگە یا حەتا ئەگەر وێتا جە شارەکاوە ڕۆ کردێ وە ئێگێ هەست بە جیاوازی دەگێکێ تاکە دێ چەنی شاری. پرسیارەکە فرە جوانە ئێستا قەرار دریان دەگانێ چیمەنتۆ تەنها پەی دیواری بەکار بێ لۆح شەنە بەکار نێ سەقف شەنە بەکار نێ شیشە شەنە نەبەسیا با بەرەو پەنجەرەکەش کەوێ با وەختێک کە تۆ ئامای دەگەکەی وێش خێرامایت کەرۆ هەسکەری ماوێ فرە بۆ ئەڵات نەیە بێ باوشیت پێکەرەوە ئەپاسنێ بۆ هەسکەرمێ یانی ئیتر جیاوازە بۆ جیا کاتەری کا قەرارە کە دریانە شەنێ فرە دڵما وەشا پەنەش ئانە نەبۆ زەڕش چەنە بەدەست باری بزنسێ بۆ حەز کەرمێ زەڕچ چەنە دەیمێ بەڵام ئانە بۆ کە ئامای و هەست بە ئارامی کەری با گڵۆپ نەبوو با چراو تۆڕی بوو با گڵۆپ نەبوو با چراوی بوو با کەسێ وینی تۆ شەوێنە مزیێرە لێ دەگەنم لایم نەڕارێ یوینی چراقوێش دەسەوە بوو چراوێش دەسەوە بۆ چن جوانە نە گڵۆپ و بڕێکی وێشتەنە بەکار بریانێ یانی تۆ هەر هەستکەری نای شارەکەنێ. کاک فایەق سڵامەوە نەبوو علیکم السلام حەز کەرو بە شعرێ وێڵ دەست پەنە کەرو گجارێ هەر کەس هێم بێ ئێگە ماچی هەر کەس گەرەک شا تۆ کەرو ماوە جەخوایم گەرەکە یانەش بۆ ئاوا بەڵێ وەشحاڵی من خزمەت و جەنابیت نێ یەخوا خێر بێدی ئێمە جامای مێ لاو چایەخانەکەیت و ئەنا نمەک و چایەکە و تۆما کردە و گەرکمانە باسێوە سەر ئوی شێواز و دروست بێ چایەخانەکەی و شێوە سەر و ئانەیە کە گەشتیاری ڕۆکەرۆ ئێگەمێ چەنی پێشوازیش وەنەکردی. خێر بێتە سەر و چەمەکەیم وەش یانێ وەشحاڵ نە بە ئامای تا دەست وەشی پەی ئابرا بە ڕێزا و پەی جەنابیت و پەی بەرنامەکەی تا و پەی پەیامیش بەڕاستی چونکای دڵسۆزانەێ دایم دەماوە دەرەو مەڕێ ئینەوەش دەرەو مەڕێ فەترێ فرەن چۆڵە نەوروانەی کە ئاویش نەبێ کە خوای گەورەی نیعمەتێ عالش وارنا هاناوەکێما گرت تەقێ ئێمە چێشما کرد فکروانێما کردۆ کاک سەردار بەڕاز کاک سەردار و کاک عەفان و بەعزێما فکرما کردۆ یانێ خاسترین چی و ئانن پەی ئی نیعمەتی کە خوای دێنمێ سوپاسگوزاریا پەی خوای کە جومعەوەما تەرخان کرد بە جومعە و سوپاسگوزاری وەرو خاترەو ئانەی دەرەو مەڕێ 21 ساڵن زیاترە ئاویش یعنی سگ تەمام و هاناوەکە تەقیانی ئێمەی چ خەڵکێ فرە ئاما خەڵکێ خەڵکێ فرە ئاما وە تاواما خزمەت شاکەرمی وە خەڵک ناڕازی نەبی چەنەما مزگیما ان شاء الله ئەنا مزگیج ئاوەدان کریەوە و سەرمایەدارە بەڕێزەکێما کە ڕێز و سڵاو من پێشە هەریۆشا سوچێش گرتن کە دەگەکێما ئاوانە بەوە من پێسەوێم پێی زیاتر ئاوەدانی دەسم بەردەوە پێی چایخانەکەی کە تاتەم وەختی وش چایەکی بیەن گر کەس زانۆ چایەکی بیەن مەڕە بە کون ئاویش بەردێنە من وێچم چەند ساڵە وارە بێنێ بێرەگا مەتعەم و چایخانەم بێ ئیسە ئینم بە خاص زانا بە فکر و هەم کاک سەرداری و کاک عەفانی و برادەرا گردی واز چا ئەگە چایخانەکەی بنیرە بۆ بە ئاوادانیەوە و گەشتیارێ فرێ بەڕاستی ڕۆما کەرانە ئینە یەرە جمعین خەڵکێ فرەمێ چونکای سروشتەکەما سروشتێوە تەبیعین بەڕاستی سەرنج ڕاکێشە یانی خەڵکی کێشەو پێی وێش ئێمەیش ئومێدەوارن وێ هەر کەس بێوێگە تامی خزمەت شکەرمێ. کاک فایەق چەنی دروست بێ چایەخانەکەەوە سەر و شێواز و باو باپیرانی و تۆ ئامادەگی و چرن پسە خەڵکیەوە پسە ئەندامێەوە دەرەو مەڕی بەی یانەکە و سەر و شێواز و کونی جارێتە دروست کردی و بێ چێگێ ئەگەر هەفتەی ڕوێژ بوو بێ ئەچێنێ نەفەسێوە ئارام کیشی. بە تەئکید مامۆستا گیان من وێم یۆ ناچانیشە ڕاسا بە حەزیش مەکە بلودلی ئوو باسی تا نەڵ یەک نەتەوەم دەرۆ مەڕێ چۆڵەکەر و پێشمەرگەوە دانە بڕیانە هەر دەرۆ مەڕێ نەژیوانە دماتریش هەر دەرۆ مەڕێ بیەنە دماتریش کەمانجەر چایەخانەم بیەن یەرە چوار ساڵی هەرچوو کەمانجەڕ یەکە تا تێمنە من گەرەکمە ئەگەر یاگێ دوێ نەفەرایج بوو ان شاء اللە ئەگەر خوای گەورە تەمەن بڵ یەک گەرەکمە یەکەمین کەس بوو کە یاکێ تا تێم کە چکۆ جعلێ بیەنە چی سرۆ جعلێ بیەنە ئەگەر هۆدەوەێوانم کردبەوە ان شاء اللە هۆدەوەێوانە کردووە پێینەی زیاتر دەگەکەم ئاوادانە بەوە. یاخوا دەسۆش بوو. سپاست کردو. ان شاء اللە وینمێتۆ و جارێتە بێم وت لێ یانەکە چاکە چایەکە یاخوا خێر بێ دێ سەر و چەمەکەیم دەست ساوەش بەس و ئا عەریز ئادیجە وەش بوو یاخوا خێر بێ سەر و چەمەکەیم دەست تۆش وەش بوو سەر و چەمەکەیم دەست ساوەش بوو خێرامای. کاک ئەبوبەکر یۆ تەرچی زەریفیا و دەگێ ئی ڕایێ بیێنێ پەی نمونە واچمێ بەرەی بەڵێ ئێمە سەرۆ ڕایەما هەنە عامەنە دەرێ چرە ئینە دوێ ئەپێ چرە ئینە یەرێ ڕێوازێکما هەنێ وەزارێ وەلێ کە ئاژەڵ عادەت و ئاژەڵی شەوێنە بەرمشوو دەرەرە مەلۆ خوفیشەنە و تەرسیشەنە ئا ئەگەر بێ ئەپێگەرە وێرۆ ئاێ ور ئێسێنێ ئەچێنێ ئی سەقچا تاشتن سەر و دارێشانیان ئاگە و ئەو سەرەکەش ئێگە وەرینێ ئەگەر ئاژەڵ شێتێوە یا کە لە نەبەرشوو یا گەوەڕنە بەر نەشۆ چونکە ئاژەڵ ئەگەر پێش بلۆنە شەوەڕوێنە ئەچێ یاوە گەرمەسێر وەرینێ بێخەمێ با ئینە شانیان و ئیتر هەر ئاژەڵێ شەوێنە بەرشیە بوو هەر دەگەکێ نەمەنەنە و یعنی دەروازەوە بێن زیانەرە ئیدەگە قفڵە بێنە قفڵە بێنە پێ ئاژەڵێ ئەرەوەڵا ئینە سەر و ئانە سەر و دارەکەین و ئینەش سەر و ئەو دارەکەی بیان ئەچەنە نیان شاوی تر بێخەمی بێنی تا سەع بێ وەم شاکۆتەن پۆرە. کە عەفان چەنی دەستبەردەی پێ هەر پرۆژەوەی جە هەر دەگێوەنە جە هەر مەشروعەوەنە جە هەر یاگێوە نەبوو کۆمەڵێ پێشنیارمێ پێشنیاری مەیە وەرو دەمی تا کۆمەڵی خەڵک پێشنیار تا پێکەر و تا چن شمێ جە غیر و خەڵکو دەرەوە مەڕی قسێ یا پێشنیار جە خەڵکێ تەری ورگردی. بەڵێ من عەرزم کردی دێ واتم ئی دەرەوە مەڕێ جە دەس و ئێمە بەرشێنێ. بەڵێ. ئەینە ڕەمزێ هەورامی عامە ئینجا کوردستانی هینا گشتین گردین. بەڵێ. ئێمە هەر کەسێ پرۆژێ وە زەریف شهن و موچیارێ عالشەن ئێمە ورژ گێرمێ منیامی سەر و سەرێ ماوە عەرزم کردی واتم ئی دەگا تازە دەس و من نەبەرشێنێ. بەڵێ. ئینا ئەشۆم تۆ بە پرۆژەوە بە زەریفی لجنە هەن ورژ گێرۆت پەسیناش یامە پەسیناش من ئانەی مەزانوو وەلێ گردی ماوە ئێمە قسەی کەسی ڕەوە مەکەنوێ بە شەرتێ بە تەوەنێ سەر و تەوەنێ بنی و پەی ئی دیمەن و دەرۆمەڕی ئیمەی نێنمێ خزمەتشنێ. کە عەفا من حەز کەرو جڕاو بەرنامەکە وێمەوە پێشنیارێ هەن پەی جەنابی تا پەی ئانیشا کە ورێستینێ بە ئاوان کردەیۆ ئی دەگێ بسە دەگاو دەرۆمەڕی من جڕاو بەرنامەکە وێمەوە پێشنیارێ وزوو وەردەم و جەنابی تا بسێ لیژنە و ئاوان کردەیۆ دەگێکی ئێمە دەگێوەمە هەنە چۆدیم هەورامان و ڕۆژهەڵاتی ماشمەنە پاڵنگان ڤیستیڤاڵی ساڵانەی شاهان ڤیستیڤاڵ و هەزار دەفیش ماچە. بەڵێ. شمە تاودی ئی ڤیستیڤاڵێ بە جۆێ جۆرەکا باردی دلێ دەرەو مەڕێ ک بە تەئکید سروشت و دەرەو مەڕێ جەین و پاڵنگانی جوانتەرە. زانی چێشا وەڵی گچڵێنە ئێمە ئشوو بەعسێ یاسا و ڕاسا کەلتوریێ هەنێ پارێزنمێشا. بەڵێ. یوچانەیە ئا دیمەنە حەتا واچی پێ دلێ دەگا و دەرەو مەڕێ زەریفە. چونکە گر دەنگەکی مڵاوە گژی یوترینی دێ. بەڵام ئایا ئا کەلتوورە، ئا جلوبەرگە بە کەلتوور و من مشی و ئا سیما کە واڵێ وە سنەیەمێ ئەچێ پارێزنوم، ئەگەر حەچێوە بۆ پەی لە کردەی هەورامی یا خاسەتەن ئیدەگێ ئێمە مەتامی قبووڵش کەرمێ. بەڵام بە نوعێتەر تاومێ دیمەنی زەریفیش دێنمێ پەنە هەر وێشەنە، هەر ئا کەسە وێشەنە، بەڵام ئی نیشا پارێزنۆ. ئی کەلتوریە پار چەنی چەنی پێشنیار ئی پرۆژەیە چۆ لا چۆ چێوێ مهێما ڕەسەنایەتی و پاراستنی ڕەسەنایەتی هەورا ئێمە زانی شێشە ئاخر دەیت وەختێ تۆ ملیەی هەر پێی نمونێ وەختێ ملی ئەهۆرامی ئا تای لە نەدلی ئاتەوەێ نەگیریش بەردەن ئەگەر ئاویش داری وشک بوو بەڵێ ئەشۆم ئێمە ئا دەسی کەمەیا گەرەکشانە بەعزێ دەسی هەنی گەرەکشانە قابلیەت و ئی جوانیا هەورامیەی نەرازا پێسە چەشنەکی پیشالیاری بەڵێ. خۆ جەژنە وەختێ دین ئاما ڕەدش نەکردەوە ماتو مادەم ور پڕایەتا هەن و دەلاقەنە ژەنی تەماشە و سەیرە ئینە زەماوەنەکیش مەکەرا دروسە ئەنام تا ئیسە نی وەلێ ئیسە کردن شار ڕەش بەڵەک و کابرا بە سەروەشی ملۆ سەروبانەکەی و حەی ئەڵاکەرۆ ئێمە سوفیما هەن دەروێشمانی ئایمە قژێمانیەنی هەر وەختێ قژی ئامەیەگە ئێمە نمازمێ شوم سوفی بێ حەی ئەڵاکەر و زکر کەرو هەر وەختێ واڵێ سنەیە بێ شوم وەڵنە ئایا جل و بەرگەی کەلتووریە ڕەسەنە هەورامیەکەی کەرۆنە ئینجا تامی ئێمە ڕاش دەیمێ ئەنام ئەگەر هەزارەها دینی ناحەزی هەنی گەرەک شانە ڕەمزو یا هەورامانی بەعام تیک بلا ناجوانێ و قابلیەچە نەمەنۆ ئێمە شانە ڕەش کەمێ و ئنما پێچەوانەکەیش ئێمە هەر کەس بێ بەڵێ ئی دەگا ئەگەر بێ و ئەچێ کریو ئێمە هەل و ئانێشمان تەگبیر و ئانێشمان کردن ئەگەر بێ چێ کریو ئیتر پاڵنگان ڕەنگە ئێ بۆ من و پاڵنگانێ هەرچ ناچی جەیوێمان و فەرق و فروقێمان نییە. کاک سەردار چەنی ئاوان بیەوێ دەگێکی دەگاو دەرەو مەڕی تا چنە زەرورە کە شمە بە شێوازێ ساخت و سازی کۆنی هەورامیانێ تاودی ئی دەگێتا جارێتر نۆژەن کردێ و جارێتر پێسە سەر و خەریتە و نەخشە و باو باپیرانی تا جارێتر ئی دەگێ ئاوانە کردێ ورو ئانەی ئەگەر خەڵکێ گەشتیارێ ئەگە حتا وێشتا بەی دێوە لێ دەگێکی هەست بە جیاوازیەوە کردی بەداخەوە ئارۆ زانی دەگاکە فرە هەورامانی بە شێوازی مۆدێرنە شاورگرتن جە بلۆکینە و جە سەقفی جە چیشین و جە سەقفی مەغریبینە و هەنی ئەگەر گەشتیارێک بێ پاشوازە هەست بە جیاوازی مەکەرو شمە ئینە ئینا پلانەتان ئینا بەرنامەتانە کە خەڵکێ بەڕاستی هەست پی جیاوازیە کەرو. وەڵا کاوە بەکر ئێمە پێسە دەرەمەڕیا عادەت ماچانەن دێر جمێ بەڵام جمامی ئیشەڵا کارێ جمێ کە بیمە یاگە سەرنج و خەڵکی ان شاء اللە. ان شاء اللە پەی ئینەیش بەڵێ ئێمە بەرنامەما ئانەن کە ئی دەگێ کە تو وینیش لی ئی سروشتە جوانێنە هەر گەرەکمان نیە جادە بێ دلێش بەڵێ. هەر بە پیادەڕەوی خەڵک بێ داواشما کردێ لە خەڵک و دەگاوێشما کە داواکارێ چەن مێ هەم چێچۆ چەن نەشا ئێمە گەرەکمانە ئی دەگێ بلۆ وە سروشت و دۆخ و سروشت و وەڵێ 78 ی بار کریای چەنی بیەن گەرەکمانە پا سروشتە دروسە کریەوە ئیسفادە جە تەوەنەکا وێش کریەو ئیسفادە جە خوڵە وێش کریەو تەنانەت حیچ چێوە ئی سەردەمی نەدلی ئی دەگێمە چونکە پێ ئانەی تۆ هەس کەری کە ئامایەوی دەگێ ئیتر هەس بە ئارامیە ئیسراحەتێ کەری کە ئینای دلێ سروشتێ جوانینە بەڕاسی ئینای دلێ سروشتینە هەس کەری کە لوانیۆ وەڵێ 78ی هەس کەری پەی تاوێج بۆ ئەگەر هەفتەی ڕوێج بۆ گێڵیۆ پەی ڕابردووێت گێڵیۆ کە فکر کەریۆ کە چنەها کەڵەپیە ئەچێنە تو تەماشە کەرە دلی دەگێنە. ژیوایش ناڕەحەت بیەن ئەشم ئی خەڵکە چنە ئازا بیە بۆ چن خەڵکێ گیان نەویست بیەن ئەچێنە ئەپی شێوازە ژیوان گێڵیۆ پیا سەردەمای بلیۆ ڕابردوو ئی کەسا کە چەنی بیەنێ ئەچید یاگێنە کۆمەڵایەتیە بەقوەت تێکەڵاو بیە چەنی دەگایەکا تەری گرچێ و نایانی کاملێ بیێنی گێڵیۆ پێ ئا سروشتی ئێمە بەڕاستی تەماشەکەرە ئارە هۆرامان ملی هەریاگێ هەست مەکەری نای هەورامان هەر هەست بە جیاوازی مەکەری ملی هەریاگێ هەر هەستکەری نای سلێمانی چونکای دەس و بیناسازی و ئیچەوە گرت تێکەڵ و شاری بیەن بەڵام ئێمە گەرەکمانە ئەچێنە دەگێەوە بە مانا و هەورامانی بە مانا و فۆلکلۆر و کۆنی وێش بە مانا و گرد و ڕەسەنایەتیەکە هەورامانی کە بە ئێگە فکر جە گرد و ڕەسەنایەتیەکە هەورامانی چێنە بەیاوە فکر چێوە بێوە مەشگ جارێتەر دەی مێشا وەرچەما و خەڵکی ئێمە ئی نەما گەرەکە هەر پۆکایش دێر جمێنمێ بەڵام ئیشەڵا وەش جمێ. یوتەرجە قسانە کە فرە جار مەسەلەن سۆشیال میدیان دەم و جەنابی تاوە خەڵکو دەرەو مەڕێنە مژنۆمیش ئانان ماچۆ هەورامانێ وچکلێ دەرەو مەڕێنێ دروست کەرمێ کە وێنا بجە هەورا گرد و هەورامانی چ ئیدی موچە ئەو دیبی بەڵێ تەمامە هەر ئانە ئانەی نا بەرنامەمانە ئیشەڵا هەورامانە مشکلە چێنە بنیات بنیێمێ پێ گرد و هەورامانی ئیشەڵا کاک سەردار بەڵێ بە دەمامای خەڵکو دەگێ پێ ئی پرۆژۆشمێ و گەڵاڵە بی ئی پرۆژەم مەسەرەن جەڕاو کۆمەڵی خەڵکی پسە جەنابی تاوەی خەڵک چەنی ئامان دەم تاوە پێ ئی پرۆژەیە ئایا پاشێوازە کەشمە ماژدێ هەورامانێ دروست کەرمی ئەچێنێ فلکلۆر یعنی تعبیر وجە گرد و ڕسەنایەتی هەورامانی خەڵک پی شێوازێ مێ دەم تاوە سەر و شێواز و کۆنی ساخت و سازێ یعنی تەلارسازی بیناسازی وە کۆن ئەچێنە یانێ کەرەوەێ یا وەرو ئانەی خەڵک وەرو ئانە زوو هەرمانەکەش تەمامی و بە چێوێ مۆدێرنە ئارۆ ئیسفادە کەرۆنەوە زوو یانەکەش تەمامی و. نەوەڵا ئێمە کاک ئەوبەکر وەڵتەرێ خەڵکمان نیشنانەرە خەڵک وێ ماچە نیشان نیشتن مێرە وەڵیانەی دەس کەرمێ بە پڕۆژەکەی قسەی ماچەنی گردی کەردێنی واتەن ما ئێمە چێوێ ماگەرەکا سەر و دەسور و ئۆسەی هیچی زیاڵە ماگەرەک نیە ئا تەوەنێ هەنە و خوڵی هەنە و دارێ هەنێ ڕێک سەر و دەسور و کون و وێت یانەکەیت کەرۆ سەر و دەسور و کون و وێڵ ئێمە گە گەرەکما بکاوە بەکر تازە ژیوای چی دەگانە سەختە بەڵێ. فکر کەرۆ بڕوا مەکەرو خەڵک جارێ تەر بێ بەڵام تۆ تەماشە کەرە ئەگەر یاگەکەت بە شێوازێ فۆلکلوری جوان دروست کەریەوە ئەگەر هەفتێ ڕۆێ دوێ ڕۆێج بۆ تو قەرەباڵخی بەیۆ یاگەیانەکە وت نیشیرە ئیسراحەت کەری و بلیۆ دۆخە قەرەباڵخیە وزی دەگێکێ هەم ئی دەگێچە کەری بەکارێ گەشتیار هەر یاگێوە بێ ڕوەش کەرۆ نە هەس کەرو کە دەگێوە بەڕاسی بە مانا هەکاتە بۆ بە سەرچاوێ دارایش پێ کۆمەڵێ بۆ بە هەلی کار پێ کۆمەڵێ خەڵک و پێ گەنجەکە دەرەوە مەڕێ. دروسە هەلێ کاریش دروس کەرۆ بەڵام داوا داواما کردن ئەمە جە خەڵک وێما بەڕاستی ئانە ئێمە جا مەسەلە هەنە ماچۆ ئەڵێ وەچەنی کوڕەکەیش لێ بێنێ وەتەن ئەڵاکێش ئنە معجیبە بێ بە وەتەنەکەیش بە زێدەکەیش ماچۆ کوڕەکە ئیرەیی پەنە بەردەواتش ئەوا من من لاوە شیرین نایا زێدەکە ماچۆ واتش خوا ڕۆڵە ڕاسا تۆ شیرین نی بەڵام ئەگەر زێدم نەبوو نە تۆ شیرینی و نە منیش هەنە یعنی تو تەماشە کەرە ئەگەر ئێمە ئی زێدەمە پاشێوازە بنیاد نەنێمێ نەکەرمێش قوربانە و سەرمایە سەرمایە گوزاری پەیما ئەشۆم ئێمە زێدەکەمات لا جەلاوە مهمتر بۆ جەگر چیوی تەنانەت جەویچمە ڕاستە هەل و کاری دروست کەرۆ بەڵام مەبوو ئی هەلی کارەی کەرمێ کارێ ڕەسەنایەتی دەگەکێ جە دەست دەیمێ ئێمە پۆکای گەرەکمانە ئی دەگێما بە ڕەسەنایەتی مەنۆ. پێسە کۆتا پرسیارێ تا چن ئاوان بێ ئی دەگێ بۆ بە مایە ئانەی کە جارێ تر پەیوەندە کۆمەڵایەتیەکی ئەچی دەگێنە دروسێ باوە ئیسە یوزە مێمانە و خۆشەویستەکای بەرنامەی ما ماچێمە ئا ماوەی وەڵتەر ئی جمعەی سوپاسگوزاری ما کە بەرپا کرد و بەرداوەچێنێ ماچۆ گەنجی ئاما ماچۆ تەوەن و ئی دەگێشە ماچ کردێ دروستە ماچۆ زووە ناما بێەوە ئی دەگە ئینە تا چنە بۆ بە هۆکارەوە ئانی کە جارێتە پەیوەندە کۆمەڵایەتیەکەی سەر و شێواز و نەریتە کۆنەکەی بلۆڕاوە و ئی پەیوەندە کۆمەڵایەتیە بەردەوامی بە. تو تەماشە کەرە کاک ئەوبەکر هەر یاگێ بیتۆ بەشێت ئینا چا یاگێ نەکە جە زێد و باو و باپیریتە ئا وەختە ئیسراحەت نیکەمەێ وا زێدە ئا وەختی هەست بە ئیسرا ئەگەر سەد جار بلی گەشتیاری یاگە وەشەکا گرد و وڵاتەکا گێڵی بەشێت هەر ئینا جە زێدەکە وێتنێ جا ئی زێدە ڕەحمەن پێسەن ڕەحم و ئەڵێ پێ کۆ کەردەیۆ گردی. گرد ئا پێکهاتە کە دەگەکێ نەبیێنێ پێ کۆمەڵایەتی دروسا ڕاسا ئێمە ئەشۆ جارێ تەر ئا گەنجێما کە ئیسە پەرتەوازێ بیێنێ بار مێشاوە چی دەگەنە دووبارە کۆمەڵایەتیشا بەقوەت کەرمێ پێسە باو و باپیراشا کە پێوەرە ژیوێنێ چەنە ئا پێوەرە ژیوایە هەست پە نەکەرا جارێ تەر پەی گیان و پێوەرە ژیای کۆمەڵایەتی ئی چێوا گردی وزمێ وەردەم ئی گەنجا ئێمە بە دروس بێ ئی دەگەما چێ فرێما پەی ئاسانێ با وە ئیشەڵا دەسیچ مادان نە وازش سەر نمارمێ هەتا ئیشەڵا ئانە کە مەبەسمانە یاون مێش ئەنجام بە پاڵپشتی یەکەم خوای گەورەی دووەم سەرمایە دارە وەشەویسەکا وێمە کە بە تەمام و گردی ماوەێمە شانازی شاپەوە کەرمێ و هەمیشە یاگێ شانازی ما بیێنێ پێ خەڵک و دەگێ و پێ گرد و هەورامانیش بە عام و دووەمیش یەرەمیش حکوومەتی هی داواکارم یەچەوەجە حکوومەتی ئیشەڵا بێ دەم ماوە تەماشە کەرە ئێمە ئەچێنە ئی ڕاڕەوەی دروست کەری کاعو بەکر حسێب کەرە بەخوا تەوەنێ تا ماریش رێگە چانێ مشۆ 5 هزار ناری گن و تا نریۆ دیوار چونکە ڕاگەوبان مانیا سەختە گر بە وڵاخ و بە کۆڵ و بە ئینیشا جا هەر ئاردەی شۆ چنیەی شۆ چنیەی شۆ گرد گرد پێسەواچی مانیای ڕۆحیش گەرەکە مانیای ڕۆحیش گەرەکە جا هیوادارن ئی مانیای ڕۆحیما بەرهەمش بۆ ئیشەڵا پشت بەخوا ئیشەڵا هەر بەرهەمی چش بوو ئیشەڵا ئیسراحەت کەرمێ پاڵ دوعای خێری ماهانی پەیتا ئینشاءاللە ئا پرۆژەکە دەستادانێ بە خاسترین شێواز و پاشوازە کە وێتا گەرەکتانێ ئینشاءاللە جێبەجێ بوو بلو بار و جێبەجێ کردەی و و ئێمە چێ چۆ جارێتە دەستشیوەنە ئا خەڵکەیە کەرمی کە بەڕاستی خوای گەورە سەرت و سامانێش پەنە بەخشان و پەنەش عەتا کردن و تا و تەوەنێ بین و سەر و تەوانێ و پێ ئاوەدان کردەی هەورامانی ئێمە جارێتە دەستشی شاوەنە کەرمی پێ ئانشا کە ورستینی بە ئەنجامدای ئی هەرمانی و کولفەکە شاگرتن ئەستوو وێشا دەستۆشی ماهن پێشا و ئینشاءاللە نمونە شازیا بۆ خوای گەورە ڕزق و ڕوزی حاڵی زیاتری چاپەنە بەخشۆ. منیش کۆتایی بەرنامەکەی نە دووبارە خێرامای تاکەرو دەستا وەش بۆ یەک پەیامم پێ خەڵکو دەرەو مەڕێ دەرە مەڕیەکا دەرەو مەڕێ چەمەڕوانەتانە دەس ماپە نەکردن هەر یاگێ هەندێ گر کەس بێوە داواکارێ مێ یاگەیانە وێش ئەگەر بە تاکە ژوورێج بۆ دەس پە نەکەرو پەیانەی گرد ما پێ وەرە ئیشەڵا ئی دەگێ پاشێ وازەوێ ما گەرەکمانە کەرمێش سپاس تا کەرو خێر بێ دێ. دەست تۆ ژۆر بوو کاک سەرە گیان چ کات ماگێتی و نا سەری چەماگێ دەست چەمە وەش بێ وەش یاخوا. بێ. نەزان چوزان و نەزان چوزان و جەبیێر و نێوێ و خوا من کوگەم یێشو رۆ خاڵۆ گیان جەدێر و نێوێ و خوا من کوگەم یێشو جەدێر و نێوێ جابڵیە دەرۆنی کا عومەر باس و ئانێما کرد کە پاراستنەی کولتور و مێژوو ڕەسەنایەتی هەورامانی بەشێ تەراجە گرنگی ئی پرۆژەی تا شمە هەر پاسە کەورێ ستندێ بە ئاوان کردەوە دەگەیکێ تا تا چن لاش تاوە مەبەستاوە زەرورا کە سیما و ئی دەگێ بسەر دەگێ وە ڕەسەنە هەورامانی بشنازێ و و بە ڕەسەنایەتی باز دێشۆ. بەڵێ هەر پاسە عەرزم کردی واتم ئەگەر ڕوەت کردە ئی دەگێ هەست کەری کە گرد و هەورامانی بینی ئێمە مەحاوەلە کەرمێ کە جە ئاوان کردەیۆ دەگێ نا قەرارێ کە دریەنی هەر پێسە تەوەنی کە جەدلی وێشەنە وەش کریۆ بە دەس و وەسایەکا دما ئانەی ئا مەڕێ کە هەنێ ما جە دەسسازی و چانێ کە خوای گەورە دروس کردێنێ هەر پێسە وێشا مەناوێ جە شێواز و دروس کردێ یانەکا جە شێواز و دروس کردێ ڕێکا ئی قەرارێ دریەنێ کە گرچی و پێسە وێش مەنە وەێ جوانیەکە وێش جە دەس نەوە هەست کەری کە ئامایە دلێ دەگێ کە گرد و جوانیەکە ئەورامانێ بینی گردە شەنەوینی ئێمە دەرەو مەڕێ فرە جوانەنێ بەڵام ماوێ بە چۆڵی مەنۆ زروف واسەش واست ئینشاڵا بە پشتیوانی خوای گەورەی و همەت و خێرخوازا و دۆڵەمەناوانە کە خوای گەورەی دێنێ پەنێ ئینشاڵا دروسەش کەرمێ وێ بەی درێژ هەش بە ئاست بە ئاسوودەیی کەری هیوادار ناپارێزن مێژ وە داوایا وە شمانێ ئا گەشتیاری کە ڕوە کەرا ئێگێ چە خەڵگو دەگێ چە غێرەی پاو پاڵاشا سەرو چەماما وەختێ کەمەیا سروشتەکەی پارێزنا دارەکان نەماڕاوێ دەستکاری ئی دۆڵا نەکەرا ئی کەڵەکان نەوەڕنا چونکە بەڕاستی نە گرد مانیاییەوە عەجیبش چنیکیشیان چوونکە ئینێ دەگێوە عاسیەنێ. کامر تا چن پسە گەنجاو دەگێ دما ئانێ کە شمە جمعەی وە سپاسگوزاری خوای تا بەیاگێ ئارد گیرەوە چوو گەنج بێ بوو یەکەم جارش بێ بوو ئامە بۆ دەگا مەڕی دەگا دەرەوە مەڕی کاتەنێ تا چنە گەنجەکی بەعام دڵ شاوەشا بە ئاوان بێ دەگێ کێشا. قوربان ئێمە ڕۆژانە مەمێ لە سەر مەمێ چەنی ئەنجومەن و ڕیشەرمەکاما پەی ئێغەی کە مەمێ کۆمەڵە گەنجێ مەیاوە ئێگە بە ڕاستی وینیش سە من وێم ڕوێ هاڕوەکە ئامایمێ کاکە حاتەمم دی هەر ئەچێگەوە هەتا جامقوڵی کەو چەنە گردش ڕێکێش بە دەست پاک کردەوە خەڵەکە و ڕێکێش ورچ نیەوە یانی ژیایەوەش داوە پاڕێ تەماشا کەری ئیسە ڕێکی چنەها ئیسفادەی ماچەنی کردێنە هەر چانێ کە وڵاغدارەکەی تەوانەکەی و لم و چیمەنتۆکەی مارا گەنج بیەن بڕوا کەرە من شەش حەوت ساڵێ نەدیانم چێ دیانم من گەنجم دیەن تەوەنەکەش ماچ کردێنە ئینە یانی منیش هەنا وە دەگاوێ مەنە وە وەشی چم گەرەکەنە وە جیاش نماز ئینە یاگی ئومیدینە و فرە فرە پەنەما وەشا و گەنجەکێ بە عام فرە بە دڵوەشی دیێنێ. دیسان شکیاوێ دیسان شکیاوێ شیشەی مەینەتی بام دنیاکەم لۆ ئەرۆ خاڵۆ گیان هەم قیامەتی هەم قیامەتی. ئێمە کاعفان جڕاو بەرنامەکەی ماوە هەوار و هەورامانی دەستوەشیما هەن پێی هەر کەسێوەی کە خوای گەورە سەرۆت و سامانش پەنە بەخشان تاو تەوەنێ بنی و سەر و تەوەنێوەی پێی ئاوان بێ و دەگایەکاو هەورامانی دما و ئینەی کەشمە جمعە و سپاسگوزاری تا کرد. بەڵێ. و دما ئانێ کە ئیسە پرۆژێ وە تا هەن پرۆژە و پلیکانەکان مەسەلەن بلی وە پەیسەری. بەڵێ. دما ئی پرۆژەیە چێشی تر تا ئینا دەسۆ وە چێش نا بەرنامەش مەنە کە بدیسان پێ ئانێ کە دەگێکی تا مەرحەلە بە مەرحەلە بە هەنگام بە هەنگام تاو دی ئاوەدانش کردی وە. ئێمە ئانە سەر و ئەرک و دەگێ بۆ بەڵێ. خەریکێ نمێ وەلێ ئانە سەر و حکوومەتی جارێش چۆنەماش نییە نییە. بەڵێ. ئانێ کە خەریکێ نمێ ئێمە دەسوەشی ما هەن. و هەڵبەت منەتێش نییە ئێمە یاگێ فەخری نی ئا دەوڵەمەنی هەرمانێ کەرا هەم پەی سمعە و وێشا هەم بارێ سوکیش وزا لا بەرا سەرماوە ئانە کە زووتەر خەڵک لێ ماوە نەکەری ئیسانە نیە یوتەر چا پرۆژا خەریکیشن شم باڵە بەرێ وەشە کەرمی سەر و ڕاگایۆ پەی ئا چیوەیە کە وەزۆرە ئێمە فرە چووما ناڕەحەت وەزۆرە گرد بە وڵاخا وزانی یوش تەر چا پرۆژا گەرەکمان دەستکاریش کەرمی ئی مزگینە ئایج سەباح و مام حاج سێمەدی ور ئێسەن پەی ئانەیە ئی پرۆژۆ مزگی ئاوەڵان کەرۆ و سەر و مەسرەف و وێژ بەڵام ئیسە مردێنمێ وەرو ئانەیە ئی باڵە بەرێ بێ ئاسانکاری کەرن و پێما و وێ تازاندی ئی دەگا ئێمە بە وڵاخ چوو وەزێرە یۆ تەر چا هەرمانا ئی پرۆژۆ جادێنە مارمیش لاو سەراون و دەگێ وەرینێ کارئاسانی کەرۆ پەی خەڵکی یانێ کەرۆ و یانێوە بە شێوەیە کەلتوری و پەی مێمانا کە ئانێ مەیا چادماتەر ئێمە ئا بەرێ وزمێرە وەرینە چوار وڵاخدارێ ما ئیستیفادە کەرا بە وڵاخ و بە هەسەرێ خەڵکی وەزنارە ئێگە بەڵام ئیجادە ما هەن دما ئیجادەیە کاک دیاری حاجی سەفیری پرۆژە و ئی تفەسیاوێشەن بە شێوەیە کەلتوری وەش پەنەکەر و ئیسە تر خەریکیش نێ مام سەردار گردی ماوە دەوروبەر و هانەکەی ما پاک کردنە و چەمەڕوانێ یا باڵ یا ئیجادە بێ کاراسانی ما پێ کەرۆ تا ئیسە ئینێ ما هەنێ ئێمە زۆر مەکەرمێ ئانێش ئامان بە ڕوغبەت و وێش ئامان داوا ماجە کەسی نەکەردێنە یوێ یوێ وردە وردە وێش ئامەیا و کاک سەردار یاگادار کەراوە یا منێ یا هەر کەسێ تەرەف و وێش ئابۆنێ هەرمان بەڵام ما باقی هەرمانەکاتەری ئیسە حکوومەت ماچوو ئی جادە تا پێ مارمێ و کارەبا و ئی مەشروع و ئاوێش تا پێوەش کەرمێ ئێتر ئەوێتەری یانەکی گر کەس ور ژوور مێزۆ بەڵام شۆم ئێمە موهەندیسێ مێعماری هەورامیانە ما هەن شۆم لا نەۆنە و حکوومەتیشی نا پەشتی ماوە ئی دەگە کەرمێک دەگەوە کەش توکیجادریە و کەلتوریە پێسە شۆنە مایە مەنۆ چەنی هەورامان و ئەودیمی بەعزێ دەگێ هەنی بای فەخرینی. ئی دەگا ئێمەشە بۆ مایە فەخری پێ ئیدین. جا دنیا بە وێنەی دنیا بە وێنەی خاڵۆ خاڵۆ گێول بازی سرکێشە جا 52 ڕۆژی پەیکەسی وێشە 52 ڕۆژێ پەیکەسی وێشە. کاک مزەفەریان وەشحاڵن می پسەیوجێ ئامادە بیایجێ دەگا دەرەو مەڕی ئارۆ حزورت بێچێگە حەزکەمێ پرسیار و ئانەی کەرمی معلوم و جەنابی تا ئەو سەیگرد لادەگیەوەنێ کۆمەڵی خەڵکی دەست ڕەنگین ئۆسا پیشەوەری بینی دەگایەکانێ کە بەشێ جێ کاروبار و ژیان و وشا سەر و ئینەیە بەڕێکردن و هاوکاری خەڵکی چاکردن شمە تا چنێ پسێ دەگا و دەرەوە مەڕێدمە ئانێک کە ور ئستین دێ بە ئاوان کردەوە دەگێکی تا تا چنە هەوڵ تاتێنی کە ئی خەڵکێ جارێتە باردێوە دلێ هەرمانی ئارەڵبەتە ئانیشاکە تا ئیسە حاڵ و حیاتینێ مەنێنی و یا ئەگەر نەمەنی با مەسەلەن نەوەکێشا دماوێشا. سەرەتا بە نامی خوای گەورەی من دەستخۆشی جە جەنابی دا کرد کە تەشریف تاردن و ئا پرسیاری جەنابیشتە کە فەرماویت و ئاکاری و پیشەیە کە دەگا و دەرەوە مەڕێ نەبیان کار و پیشەی شابیان بەس بە داخەوە ئێمە ئا کەسی کە هەرمانە شاکردێنە ئیسە جە ژیانە نەمەنێنێ بەڵام من داوا کەرو جە نەوەکاش ئانیشا کە نەوێ شامەنێنێ دەستخۆشی شا چەنە کەرو و کۆمەک شا کەرمێم و هاوکاری شا کەرمێ و زیاتر دەس و هاوکاری شا پێ درێژ کەرمێ کە ئان نەوێشا هەوڵێ با چی دەگا ئێمەنن ئانیشا کە دەس ڕەنگینێنێ ئەوسە بەڵێ ئەوسە کاری دەستی بیەن چی دەگا ئێمەنێ ئەڵبەتە من زیاتر سەواچی شارەزایم یا بەڵام جە وەڵینەکاما گێڵناوە کە دەستی کاری دەستی شابیەن یوچانیشا من چی دمایچۆ هەر دیانم لالوژەن و ئەیان بێنێ لالوژەن بەگیجێ شواچێنێ چوو سەرۆ بێ جاجمێ کەرێنێ چاگێ تا چی دمایچۆ هەر وەرێسی کە وەرێسی پەی بەستێ و باخ ئینی وڵاغداری و چیوی بەکار ئارێنی هەر چیگەن هەرمانشا چەنە کریان و دارتاشیش چەنە کریانی دەگا ئێمە و ئیسەیچ پاسم زان و نەوەکی هەر مەنێنێ ئا نەویشا بەڵێ. کاک مزەفەر تا چنە وەشحاڵنی بە ئاوان کردەیلەو دەیەکێتە سەر و ئی شێواز کۆنەیە باو باپیرای تا کە ئەگەر بە بیرەوەری وێشتا واچمێ هەر وۆشۆ نەوێت حتمما ژنیانن کە دەگەوە پیشەوازە کولتوریە ڕەسەنە فەرهەنگیە واچمێ هەورامانە نەبیێنێ چنە وەشحاڵی کەسی پیشەوازە کۆمەڵێ برێ دەستشادان ئی بە پرۆژەیە وەگەرەکشانە ئاوەدانشکراوە. خۆشحاڵی ئێمە پانەی دەرمە بڕێەوە مامۆستا بە دەقەیەوە بە چەند دەقەیەوە بە چەند کاتژمێرەوە کە من دەرش بڕوا چوینە وەشحاڵین وەشحاڵی ئانەنە کە ئێمە من بڕوا فەرماودێ ئەگەر واچوو مانگانە یانێ مانگانن با نەواچوو هەفتانێ مانگانە تەواو مسەوی دەگەمەمەوە چونکە دەگە ئەو نیشتیمانی نیشتیمانیچ ج ئەڵاویە چا دەگەێنە فرە گرنگا پێ ئینسانی ئێمە وەختی وێش بەداخەوە کە یانە ما چێگە نەبیان ئانە یانە ئیشارەت شپە نەکرد و چاگە نەبیەن یانە و حاجی عەبدوڵا عەبەواڵەش ماچا بەڵام کە یانە مالوان پەی دوڕاینی چاگە ئەو وەختی دو یانە تەر شەنە بین یان حاجی نزامی بە ڕەحمەتی و حاجی سێنوەری وەخت وێش ئێمە کێمنە و بێرواسەوە دارێژا پێ ئاردێنی پەیانە یانی هاوکاری دەگا ئێمە فرە گرنگ بیان تو کێمنەوە بێرواسە بارش وەر چەماوێت یانی بە کۆڵێ داری باری چاگەنی یانی بنیاد بنێ ئینە حب وەتەنیا ئینە وەشەویستی پەی نیشتیمانە بەڵام ئێمەچ سپاس و خوای کەرمی دەستخۆشی من چا بەڕێزا کرد و چی خێرە و منداو دەگەێما کرد و چیا چا دەست ڕۆشتوە دەگەێما کرد و کە ور ئێستینەی پی هەرمانەی هەڵبەتە من جە ڕاو گرد چی کەناڵە بەڕێزتاوە داواشا چەنە کرد و ئانە چا کە تا ئیسە ورنێستێنە پیرمانێ داواشا وەنە کرد و زیاتر پەیوەندی بە یانێ پەیوەست کە هەرمانی دەست و هاوکاری بەڵا دەست و هاوکاریشا درێژتر کەرا وەروانەی زیاتر خزمەتگوزاری ڕۆ کەر و مەنتیقەکەیما. من دنیام پێچێشی دنیاکەم پێچی بابێرستاڵۆ من ئاوەختە وێشمە بلووە تێنگیۆ من ئاوەختە وێشمە خاڵۆ خاڵۆ گیۆل بلووە تێنگیۆل جا ڕفیقا بێیدی. ڕەفیق هاوێدی کردی تەگبیری من ئەقڵ و فام و خاڵۆ خاڵۆ گێوان نەمێنن.